کابرای قوربانی دەکا لۆ مەحتی وەلا کوڕی فراگە سێوڕ گۆرگشی کڕی دەیا دوسی مار وەمەرێ. بەخوایە من هەموو سارێ قوربانی دەکەم ئەگە قەردم کردبی ئەمش عەیوانەشی دەکەم. لۆ پیرەژنێت کردیە خۆ؟ ئارێ وەڵا پێش وەقت لۆ پیرەژنێم کردیە. ڕۆژانە حەج ڕۆژەک نیە پێنج کەس شەس کەس تەلەفۆن بۆ نەکا لۆ شتی وشتی. ئەوەش بەنگلادیشی کڕیتە. وانە دونیە بەم تەلەفۆنی لۆ من کرد گۆتم کاکە وەرە بکە مشکلە پارە نیە. واللە بازاڕ ئەوپەڕی خۆشیە. مەیدانی ئاژەڵانی هەولێر جمەی دێ لە ئاژەڵ فرۆشان سڵاوتان لێبێت. بەهۆی هاتنی جەژنی پیرۆزی قوربانەوە خواست لەسەر مەڕوماڵات و ئەو ئاژەڵانە زیادی کردووە کە بۆ قوربانی دەبێت. لێرەین بۆ ئەوی بزانین کە تا چەند خواست لەسەر مەڕوماڵات زیادی کردووە و نرخی مەڕوماڵات بە بەراورد لەگەڵ ساڵی ڕابردوو چۆنە؟ لەگەڵماندا بن. بە قورعان هێشتا هیچ نەبووە پیاو لەو گۆڕی گولەی بەتاری بۆ بنی گوناح وایە هێشتا قوربانی دەستی پێ نەکردیە ئینشاڵڵا زۆر نەمایە با سێ ڕۆژ مابێ یان چار ئەوەندە مەیە. لەگە پار ئەوڕۆ ئێستا بازار خۆشترە یان پارە؟ لە خوای بەس ئێستا. ئێستا خۆشترە. ئەرێ واللە لەو خوای بەس زای ئەوڕۆ چکا ڕۆ گۆی لۆ بەغدایێ ئەگەر کوردستان نەبی کەسابەتیش نابێ ئەگە لە ڕای سەرۆک بارزانی نەبی ئێمە چینە وایە خۆ نارێ بیزم بەران لە ڕای سەرۆک بارزانی وستانە لە خوای بەزیادی یەکەم خوای گەورە دووەم ئەو وایە. بازاڕەکە خۆشە. لەو خوای بەزیادی بی ئەو خەرکێ برێ قوربانی ناکەم ئەگەر ڕەزیلی پێ بکە دنە سەعیبتی بازاڕ حیوان بۆ خۆ باردەقی پارە خەڵک ڕەزیلی دەکا وەڵا دەکا هەیە دەکا هەیە سوندی دەخوا دەرێ بەخوای نیت ئەلوس دەکەی لۆ دەکەی کاک قوربانی مەیکە سوندەکەی ئای وازانی دەشوت نا بۆ سوندەکە لەسەر شان دەبیتە مار وەیە خۆ پێی نایەت برێ وەڵامە قوربانی دەکەم ئەزانی چی قوربانی دەکا کابرای قوربانی دەکا لۆ مەحتی لۆ مەحتو سەنای وەلا کوڕی فراگە سێوڕ گۆرگشی کڕی دەیا دوسی مار وەمەرێ یا مەکە ئەوە مەرێ وەیە لۆ دەرێ وەڵا خێرگە دەست بەخیر ناچ ئیمان نەمایە ڕعم نەمایە ئێستا ئەو قەسابەوە نیە دەرێ خوا وەشیل ئەوە دەرێ خوا کو دەبیتە وەشیلی بەشەری وایە خوا نابیتە وەشیلی بەشەری کاکە بری خوایە تۆ بە بری کاکە برێ بەخوای کاکە بۆ سارم کرد دەبێ سەر چاندنا بەخیر. هەتا بسلمانەتی بە قوت بی بازار خۆشە ئێستا هەتا ئێستا هەتا ئێستا لە خوای بە زیاد بی پێشتریش باش بوو بەس ئێستا باشتریشە خەلک جم و جۆلە ئێستا لۆ نمونە ئەو برادەرە هاتیە پێنج حیوانی دوێ ئەها ئەو برادەرە ئەجا ئەو هەیە کابرا دێ هەیەکی دەبا هەیە دووی دەبا هەیە پێنجی دەبا هەر کەسێک لۆ خۆی لۆ خزم و کەسی خۆی دەبا لۆ خۆی دەبا عوڕە ئەو هەیە. هەرزانان گرانە ئێستا؟ بە قورعان بە نسبەت باشە گران نییە. گران نییە؟ ناوەڵا. مەڕ و بزن بە چەندە؟ مەڕ ئێستا لۆ نمونە ئەو مەڕە بەردیر بە هەشت و نیویە مەڕ بە حەفت و نیو هەتا هەشتی هەیە هەموو عیوانە گۆچی یەک نییە ئێستا مەڕ هەیە پەککەوتەیە بە کەل هیچ نایە بە کەل چی دێ بەس مەڕی جاعر هەتا 8000ی دەکات بەردیریش بە هەشت و نیویە بە کەلک نایە دەبەن ناوەڵە کەلکی نییە یعنی ئەوی کەس ناکری لۆ خێر و تشتی دەبی ئەو عیوانەیە ئەوی برێ زۆر پیر و ئەوانەیە دەبەن ئەوجە کابرا هەیە لۆ خۆی دەبا دەکاتە کەباب هەیە دەکاتە لۆ ئەجا هەر کەسێک لۆ تشتێکی سەرف دەکا بەس حەیوانی پیر ئێستا و زەمانەی نمایە دزای لۆ نمایە حەیوان بە قیمەتە کەس دری ناری یعنی بێزەلەت بی پیر بی. ئەدی هەدەرین گرانە ئێستا زۆر گرانە. خوای بە زیاد بی گران نیە لۆ گرانە بە قورئان حەیوان بە نسبەت بە هەندێک تشتی زۆر هەرزانە کیلۆ تەماتەی چی بە 2000 مار ئێروا پێت نارێم بەردیر بە هەشت و نیویە مەڕیش بە حەفت و نیو هەتا هەشتی هەیە بەرانیش بە هەشتیە و با کەمترە و ئەوها ئەو دەورەیە. وەڵاهی خەلک ئەوجا هەر کەسەک دەگەڕێتەوە سەر عوڕیەتی خۆی ئێستا من زۆر کەنال دێتە کنە من ئەم چکو سارانە لێرەم ئەم دەلاریشم لێرە حەیوان دەکڕم دەفرۆشم بەخوایە من هەموو سارێ قوربانی دەکەم ئەگە قەردم کردبی هەموو سارێ کردیتم هەر کەسەکیش دەگەرێتەوە سەر ڕەغبەتی خۆی. هەتا ئێستا چەند قوربانیت کردیە ئەوەی بە بیرت بێ؟ ئەوەتەی وەبیرم دێ ئێستا من بەخۆم تەقریبەی شەش مندال عەفتم هەیە لۆ هەر هەمووانم کردیە. لۆ هەرم وە لۆ خۆشم. لەوەتێ یعنی وەتێ جودا بوویمە بەتەنێ مەمارێ خۆمەیە هەموو سارێ کردیتم لۆ مندارەکانیشم کردیە دەشکەم هەموو سارێ بەردەوام هەتا عمرم بمینی پێم بکرێ ئێستا تەماشای ئەم ئەو حیوانە هەیە منە وەنیە ئەو حیوانە یعنی ئەمن ئەو خەرکە دێ حیوانی لە من دەکری ماقولە من حیوانەکەم پێ نەکوژرێت وەڵامیش دەکەم ئەمش حیوانشی دەکەم لۆ پیرەژنێت کردیە خۆ ئارێ والله پێش وەخت لۆ پیرەژنێم کردیە. پێش هەمووان. ئارێ بەخوا ئەوەلی هێشتا عەیب نەبی ژنم نەینابوو لۆ خۆم کردیتم ئەویشم هینا لۆیشم کردی ئەوجا مندارەکانیش بەخوا لۆ هەر هەمووانم کردی. تا ئێستا سەرەوەی 30 قوربانیت کردیە؟ نا خۆ من هەندە سارە هەر پێ ڕانەگەشتم بەس ان شاء الله زیاتری دەکەی. ئا نێزیک لە 15 قوربانیم کردیە. کڕین و فرۆشتنەوە چ عەیوان دی تەبیعیە ئەم سارە تەقریبا خەڵک لێ ڕاهات وا خەرک فێر بوو سەبر سەبر دەکڕن و دەفرۆشێ و. کێن ئەوانەی کە حوشتر زۆر دەکڕن؟ عەرەب بە زۆری. عەرەب دێنە ئێرە لە کوردستان دەکەن. بەڵێ بەڵێ عەرەبەکان لە کوردستانە بە خۆیان هەر لەو مەنتیقەینە مەسەلەن کوبرەی. ئەوانەی کە لێرە دەژین. ئەوانەی لێرە دەژین و کە مەسەلەن هاتنی ئەو مەنتیقانەی مە کوبرەی چەند ساڵێکە لە کوردستانن و ئەوجا ئەوان زۆربەی زۆری دەکەن لە جنوب دێ هەمووی خواری عێراق. 7500 قوربانیەکان دەکەن ئەوی دیش مەسەلەن لۆ قەسابی شەشە شەش و نیو ئەوها. دەبێ پێنج ساڵیشی تەواو. پێنج ساڵی تێپەڕ کردبی لۆ شەشی بچێ قوربانیە. نەک وەچ لە هەموو حەیوانەکان دەبێ عومری زیاتر بی. خەڵکی هەولێر و کوردستانیش بە گشتی دێن بۆی حوشتر بکڕن و بیکەنە قوربانی لە. بەڵێ بەڵێ ئاوانیش دێن دێن کردی بردیشتیان خەرکی هەولێر هەر ئەو سارێ ئەو سارێ. چەند حوشترت فرۆشتووە ئەنی ئەو نزیک دەبینەوە لە جەژنی پیرۆزی قوربان؟ هەشتم فرۆشتیە تەنها. زیاتر عەرەب کڕیتیان کورد؟ زۆربەی زۆری عەرەب بووینە دوو قل کورد بردیتیان ئەوەش بەنگلادیشی کڕیتیان. بەنگلادیشی ئا. لە هەولێرێ بووە؟ ئا لە هەولێرێ نا ئێوە هەرێ هاتن بردیان کڕیان. کە گرانە؟ تقریبا 5 میلیۆن و 600 هەزاری گرتەوە. 600 هەزار 800 کیلۆ بوو. ئێستا دەبینم ژمارەیەکی زۆری تێدا تەمەنیان چەندە ئێستا ئەوانەی کە لە کامێرەی پایتەخت میدیا دیان؟ بەخوای ئەوانەی لێرە نە یەکیان نەبی هەموویان تەمەنیان لۆ قوربانی دەبیتن هەموو شەش بەسەرێنە ئەوێ هەتاش ساریش دەبی. 2014 وە بەڵێ عوشتر ئەگەر تووڕەی نەکەی لەگە خاوەنەکەی زۆر زۆر دۆستە بەس ئەگەر تووڕەش بوو زۆر خراپە هەر شێت دەبیتن یعنی وەچ عیوانە گاز دەدا زۆر. مەترسی دروست دەکا؟ بەڵێ بەڵێ ئەرێ واللە زارو هەیە ئیسان ئەگە بگریتن خراپ. هیچ جار لە پێش چاوی تو کەسی گرتووە و ئەزیەتی دابێ؟ بەڵێ بەڵێ هەرێ وەڵا لێرە گرتیتی قە پیاوێ شتێ گرتیتی ئەها فڕێی دا. سەربڕینی حوشتر زەحمەت نییە؟ سەربڕینی عوشتری لە دوو جێیە لە سینگی دەدەن دوایش لە ملی قەتعی دەکەن و. زەحمەتە؟ بەڵێ بەڵێ هەرێ وەڵا زەحمەتە دەبێ قەسابەکی شارەزا بیت بەس ئەلان لە هەولێر قەسابی باش هەیە لە کوشتەوە مەسەلەن ئێرە لە قەسابخانەی قەسابی باشمان هەیە ئەلان نەک وەکی پێش دەبێ نەزانن و نەزانن ئەلانەکە دەزانن. کەمێک پێش ئێستا باسی ئەوەت کرد کە زۆر جار هەر شتێک دێتە پێش حوشتر خۆی لێ لا دەدا. لە هەر هەموو عەیوانەکی زاکیرەی بەقوەتترە لۆ نموونە بەردەکی گچکەی لە پێش بخۆ لێ لا دەدا. زاکیرەکی زۆر بەقوەتیە. گۆشتەکەشی لە هەموو گۆشتێکی باشترە. زۆر دەیخۆی؟ زۆر بەخۆم هیوایەتمە. لە چ گۆشتێک خۆشترە؟ لە هەر هەموو گۆشتەکان بەم خۆشترە ئەوەندەم خواردبوو. یعنی دو کیلۆی بخۆی پێ ئیزعاج نابی. یعنی نا قورس نییە سووکە سووکترین گۆشتە. هەندی عمریشی پیر بی گۆشتەکەی ناسک دەبی. یاسین لۆ نمونە عمری 8 سال بی گۆشتەکەی ناسک دەبی. عەکسی هەموو حەیوانەکانی دیە. حوشتر شیری هەیە؟ شیری تەبعەن ئەدی کوش وەک حەیوانەکانی دی شیری هەیە. شیرەکەشی لە بۆوەی خەڵک زۆربەی زۆری لە نەخۆشی دێ دەیبا. نابێتە ماست و ئەوە. نابێتە ماست. نا شیرەکەی دەرمانە بەس لە بۆ دەرمان. خەڵک لە بۆ سەرەتان زۆربەی زۆری دەیبێ. ڕۆژانە ڕۆژانە حەج ڕۆژێک نییە پێنج کەس شەش کەس تەلەفۆن بۆ نەکا لۆ شیری وشت. یانی خەڵکەکی زۆر زۆر داوای شیرەکەی. زۆر تێدایە؟ بەخوای سێ کیلۆ دوو کیلۆ های تێیدایە. هەر ڕۆژێ. ها بەس خەڵکەکی زۆر زۆر داوای شیرەکەی دەکا بە بەردەوامی. ئەوانەی نەخۆش زۆربەی زۆری لە نەخۆشیە. بازار چۆنە؟ والله بازار زۆر گرانە برا گران بووە عیوان هەم مەستایە بەڕاستی گران بووە والله برام لە بە قوربانی یەک دووەمیش گومرجی لەسەرەکە دێتن ئەو عیوانەش کە دێ ئەو عیوانە هەمووی خارجیە ئێرانیە تورکیا سووری نمایە ئێستا بێتن دەشڕواتە لە بە قوربانش هەستایە زۆر زۆری فەرقە نانا و کاتی هەرزانتر بێت زۆر گرانە. ئارێ. بەخوای خەرک ئەوی قوربانی بکە هەدەیکە چونکە خۆی گلا کردەوە ئەوە هە قوربانی خۆی دەکا. ئالان زۆر جێ هەیە هەمووی ئەمووی نووسە وەکان نیشان کردێ گۆلکە حیوانە نیشانی کردێ و دەیکاتن کابرا بەخوای کز بووە برێن کزنەوە بەس هەدەشکە ئەی بکاتن خۆی گلا کردو لۆ قوربانی هەدەیکە بەس ئەویکە برێم کزنەوە بەرێ وڵات زۆر کز بووە بەس با بێ پارەی بە توی گۆتی بی پێم ناکرێت. ئەرێ وەڵا ئەرێ وەڵا یەک لەوانە دونیە بەم تەلەفۆنی لۆ من کرد گۆتم کاکە وەرە بکە مشکلە پارە نییە ئەمن کەینێ بوو بدا ئەگەر نەش بوو ئەوە خوای گەورە ئیشاڵا لۆ دەوە دەگە بلۆ من گون خێک دەنووسن و توش دەنووسری ئیشاڵا بە منیان گوتێ بخۆم تەلەفۆن نوکرێ بەڕاست خەڵک دێت ئێرە ڕێنماییان دەکەی جەناب. بەخوا ئەوی پێویستی بێ بەرێ. لە چی بیکوژنەوە؟ لە ماڵێ بیکوژنەوە لە لە قەسابخانەکە؟ بەخوای برام کوشتنەوەکە ئێستا کە لە لایەنی حکومەت دەرێ لە قەسابخانە بەس ئەو خەڵکە ئەزیە لە مارێ خۆی بی یان جێیەکەی خاوێن بیتن و جێیەکە جێ کوشتاری بیتن احتیاجیە کا بە جێیەکی خاوێنی هەبی کاشی کرابی ئاو شتی تێدا بی ئەو کرێن تا بی جوان خاوێنی ئا ستافەکە لێن دەریشکەی باش پێ دەکرێت نەک بچی لە مارەکی ئەو شای باتە مارەکی ئەو مارەی پیس دەکا خینەکە دەڕواتن لێن ئەگە ئەو تو جێ خۆتێ خین دەسە ناو بیرێ بیری لێدا ئەخینە سە ناو بیرێتن و پیس نابی چۆ خینە ئەو خین ڕاستە ڤایرۆسی تێدا هەموو شتێدا بەس کە ئەو مارەکە بەدێنم بینە مارێ بەخۆی باش نییە لە بۆی ئەو خینە ساعتە ئەوشەی دەڕوا ئەوشەی پیس دەکاتن مندار بەناو دەکەوی باش نییە بەس خەڵکە عەزی لێ زۆر بەی زۆر. بە قورعان سعری کوە بە پارچە 8600 و 500 و 700 و ئەو دەوروبەرەیە بە جملە. نەک دانە بەڵێ لە خوای بە زیادی خەرچە ماڵاتی دەکریان لێرە خێرکەرە ئەتو لە خەرچە لێرە قەت مەترسێ ئەنوع دەکڕێ وەڵا زیاتر جوانەگای دەکڕن بەڵێ جوانەگای زیاتر دەکڕن لۆ قوربانی جوانەگا بەخۆی لۆ عەفت کەسیا بەس دەتوانی عەفت سەرۆک عایلەم عایلەی خۆی تێکە دەتوانی پرسیارمان کردیا مامۆستایەکانی ئاینی دەتوانی دەرێ بە عەفت نەفەران بکرێ کەسە و عایلەی خۆی تێکە احتیادیە خۆشتر ئەرێ واللە خەڵک دێ بەخوای دێتن لۆ گۆشتی شەرە و سارەیە ها چیوا بەسە نەگەتیە لۆ گۆشتی دەفرۆشێ تازە برایم فرۆشتی باش 1500 دیناری لۆ گۆشت پێشترش هەر 55 و 56 و 57 و دینار دیناری قەدیم دەکات تقریبا هەشت و نیو بەڵێ دەکات چەند هەمووی ئەگەر دەوری ملیۆنێک و چەند دەکات؟ نا ملیۆن بەسەرەیە ملیۆن بەسەرەیە بەڵێ ملیۆنێک و چەند؟ لە بەخوای لە دوو ملیۆنی ڕابگرە تا چار ملیۆنی هەیە قلقلەی تێدایە بای ملیۆن و 700 800 یا تێدایە لەو ڕۆژە بەس مێ هەیە بە ملیۆن و نیوی هەیە بە ملیۆن و 600 هەیە ئەو دەورە هەیە مێ بەڵێ ئەم بەخۆم عەفتم نیشان کردە لۆ برادەرەک عەفت نەفەرن عەف مارن عەفتیان نیشان کردە بەرێ مێنجین نەک جوانەکە مێنجینم هەیە قلی 200 کیلۆیە بای ملیۆن و 500 هەزاریە 600 هەزاری ئەوانە دێن عەفت قلم دایت.